او مێژووی چین سردشت و فەرمانڕەوای نەیاردەی نووسێتەوە پڕیەتی لە چاوشەکردن و خۆ بە پاڵەوانزانی لە بەرامبەردا نەیار بە دز و جەردە و تاوانبار لە قەڵەمدان بەڵام هەموو ئەو مێژووی چینی ژێردەستە یان دۆستەکانی دەینووسنەوە ئاماژە بە خیانەت و فێڵکردنی دەوڵەتانی خاوەن هێز دەکەن و سەرجەمکەم و کوڕیەکانی خۆیان پەردەپۆش دەکەن بە بۆچوونی کۆمەڵناس ئیبن خەلدون دژمن زیادەڕەوی دەکات لەوەی شت بخاتە پاڵ ئەو شتە یان ئەو بەرەیی کە نەیارەتی وەک چۆن دۆست هەمیشە زیادەڕەوی دەکات لە وەسفکردنی بۆیە توێژەر یەکەم شت کە توێژینەوە دەکات یان ئەوە تا دەیەوێت بە دوای زانیاریەوە بێت ئاگاداری ئەو دوو خاڵە بێت و نەکەوێتە بازنەی هیچیانەوە شۆڕشەکانی کورد گەر بەوریایی هەنگاویان بۆ هەڵنەهێنی بەناو مێژوودا ئەوە ئەو دوو خاڵە زۆر بە زەق و دیاری هەستیان پێدەکرێت چونکە بەردەوام نەیارەکان وەک چەتە و دز پێناسەیان کردوون لە بەرامبەردا لایەنەکانی خۆیان بە مەزلوم و قارەمانداناوە ئێمە لێرەدا بە دوای ئەو بۆشاییەدا دەگەڕین لە نێوان ئەو دوو بەرەیەدا کە زۆرترین ڕاستی تێدایە دوای دروستبوونی خەلافەتی عوسمانی تورکەکان و سەفەویە فارسەکان کوردستان بوو بە مەیدانی جەنگی ئەو دوو ئیمپراتۆریەتیە تاوای لێهات کوردستان لە نێوانیاندا دابەش بوو بەڵام ئەو دابەشکردنە تەنها دابەشبوونی خاک نەبوو بەڵکو دابەشبوونی باوەڕی خەڵکەکەشی لێکەوتەوە کە تا ئەمڕۆ کاریگەریەکانی بە تۆخی هەستیان پێدەکرێت لە شوێنکەوتەی هەردوو دەوڵەتی میرادگری خەلافەتەکان کە ئەوانیش تورکیا و ئێرانن پێگاتەی کۆمەڵگای کوردی بەهۆی خێڵەکیەوە لە ناوچەکەدا هەمیشە بۆ دەوڵەتان مایی خۆشحاڵی بووە چونکە بەکارهێنانیان ئاسان بووە لە کاتی ڕازیکردنی سەرۆک هۆزەکە تەواوی هۆزەکە بووبوو بە ژێردەستی خۆی هۆزی شکاک یەکێکە لە هۆزە گەورەکانی کورد محەممەد ئاغا سەرۆکی ئەو عەشیرەتە بوو دوای مردنی لە سەڵاتی ئەو عەشیرەتە کەوتە دەست جەعفەرئاغای کوڕی گەورەی بەڵام لە سەرەتاوە بوو بە مایی مەترسی بۆ ئێران بۆیە بە مەبەست پلانی لەناوبردنیان دانا پلانی کوشتنی جەعفەرئاغای برای سمکۆ هەر لە سەرەتاوە دەوڵەتی ئێران ویستی جەعفەرئاغا جڵەوگیر بکات کە زانی وەک پێویست بەدەم داواکاریەکانیانەوە نییە بەو مەبەستە نیزام سەڵتەنە فەرمانڕەوای تەبرێز جەعفەرئاغا بانگهێشتی تەبرێز دەکات بۆ یارمەتیدانی لە بەڕێوەبردن و دابینکردنی ئاسایشی ناوچەکە چونکە لەو کاتەدا ناوچەی قەفقاز و ئازەربایجان بە دۆخێکی خراپدا تێدەپەڕی دوای گەیشتنی جەعفەرئاغا نیزام سەڵتەنە بانگهێشتی کۆشکی بەڕێوەبردنی دەکات لەو کاتەدا پلانی کوشتنەکەی جێبەجێ دەکەن و جەعفەرئاغا تیرۆر دەکەن دوای مردنی جەعفەرئاغا سمکۆی شکاک کە دەکاتە برایی دەسەڵات دەگرێتە دەست لە سەرەتاوە وەک هۆز دەیەوێت تۆڵەی کوشتنی سەرۆکهۆزی شکاک بکاتەوە ئەوە وا دەکات کە لە سەرەتاوە جوڵانەوەی سمکۆی شکاک بە شەڕی خێڵێک پێناسە بکرێت دوای هاوسەرگیری سمکۆ لەگەڵ کچی شێخ تەها کە لەو کاتەدا وەک سیاسی و وەک کەسایەتی ئاینی دەسەڵاتی زۆر بوو ئەوە وای کرد دەسەڵاتی سمکۆ زۆر بەرفراوان ببێت ساڵی 1970 دوای شۆڕشی ئۆکتۆبەر بەڕابەرایەتی لینین رووسیا لە ناوچەکە کشایەوە سمکۆ لەو کاتەدا دژی قاجاریەکان وەستا دوای قاجاریەکان کەسیەتی ڕەزاشا دەرکەوت کە کەسایەتیەکی بەهێزی ئێران بوو و دەیویست کۆنتڕۆڵی کۆی ئێران بکات و هێزە نەیارەکان لەناو ببات هەر لە سەرەتاوە سمکۆ بووبوو بە کێشە چونکە ئاراستەی خەباتی لە خێڵەوە گۆڕی بۆ نەتەوەی لەو کاتەدا هەوڵ دەدەن تیرۆری بکەن پشتێن یاخود پشتێنێکی بۆم ڕێژکراوی بۆ دەنێرن بەڵام سمکۆ لەو هەوڵەدا ڕزگاری دەبێت ساڵی 1990 سمکۆ کۆنتڕۆڵی شاری ئورمیە دەکات ساڵی 1921 سەید تەها هێرش دەکاتە سەر شاری سابڵاغ مەهاباد بەڵام تووشی بەرگریەکی بەهێز بوو بۆ ئەو مەبەستە سمکۆ هێزی ڕەوانە کرد بۆ یارمەتیدانی شێخ تەها و شاری سابڵاغیان گرت و سوپای ئێران لە شارەکە کرایە دەر لە سەرگرتنی شارەکە و ئیدارەدانی لە مێژووی نووسرا و زارەکی داد و بۆچوون هەیە بۆچوونی یەکەم بەشێک لە خەڵک سوپای سمکۆخانی شکاک تاوانبار دەکەن بە بردنی بەشێکی زۆری سامانی خەڵک و مامەڵەکردنی سوپا لەگەڵ خەڵکەکەی بە شێوازێکی ناشایستە بۆچوونی دووەم بەشێک لە شارەزایانی مێژوو سیاسی دەڵێن لەسەر وەختی هەر جوڵانەوەیەکی سەربازیدا کۆمەڵێک خڕووقات ڕوودەدات چونکە شۆڕشی سەربازی ئەمە بە دوای خۆیدا دەهێنێت سەرباری ئەمە بەشێک لەو تۆمەتانە زیاد لە حەدی خۆیان گەورەکراون بۆ لێدان لە شۆڕشەکەی سمکۆ فارس و تورک پشکی شێریان پێدەبڕێ لە چاندنی ئەو بەدگومانیەی لەسەر جوڵانەوەکەی سمکۆ و هەر جوڵانەوەیەکی تر کە بەخواستی ئەو دوو دەوڵەتە نەبووێت ساڵی 1922 شەڕی میاندوا و لە نێوان سمکۆی شکاک و جەنەرالی سەربەدەوڵەتی شیبانی دروست بوو بەڵام سمکۆ ئەو پەلامارەی سەربەشاری سابڵاغ تێکدەشکێنێ ساڵی 1922 سمکۆی شکاک حکومەتی کوردستانی سەربەخۆی دامەزراند و بەشێک لە کەسانی ڕۆشنبیری بانگهێشتی ناودەسەڵاتەکەی کرد لە بنەماڵەی بەدرخانیەکان بۆ ڕایکردنی کاروباری ڕۆژنامەوانی
بسپنجی مانگی حوتی سال 1922 ازیکی گوری رزاشای ایران که رشیان کرده سر سمکو که لمجود بشاری شکریازی ناسرو لم جنگ دا هزکانی کرد بسر کرده ایتی سمکوی شکاک شکاو لمانگی هشتی همان سال دا رزاشا شاری ورمی گرت سمکوی شکاک روشت با کوری کردستان لسنوری ترکیا که بشگل عشیر تکی لویده جیاو زیدی دیرینی او هزبو اوی کلماوی دا سلات داری سمکو داو بردوام سالانه للاین ارمنی و آشور یکان و هیز مسیحی یکان وگلیدان لسمکو بکرده هین ره کشتنی مر شمعونه چیروکی کشتنی مر شمعون لنیوان دوراده رای یکم آشور یکان سمکو اشکاک و جولانه وکی بخیانت کرده ناسین نو سالانه لیادی مر شمعونی رابریانده حلمتی سوکایتی بسمکو ریگ دخریت اوان دلین مر شمعون لکاتی کوبونه وکده لگل سمکو بپلان لنو براوه مش با آمانج گرتنی نیت پاکی مرشمعونه بلام سمکو بی بزیانه لناوی بردوه رای دوام ام پوله لشار زایان باز لودکن که ارمنو آشوری و آزر دریخیان نکردوه لوی کارسات بسر کرده بهنن سمکو آگاداری او تندو تیجیه بوا که هیز پاشخان مسیحیکان لباکوری کردستان برانبر با کرد بلدز لپجدانی روز انجامیان داده مرشمعون که خویشوین گروه بو لروسکان نزیگ بو وو پی هندک سرچاوا لهولی سنوردانان بوا با سمکو اشکاک دواتر سمکو آگاداری او هوله بو که بناوی ارمنیکان پارچه کی گوره لراجلاتی کردستان داگیر بکن و خاکی کردستان لد بکن اما سر رای اوی هندک سرچاوا باز لوده کن که مترسی اول سر سمکو ها بو با دستی مر شمعون تیرار بکرد وی لوکو بناویده سمکو با کشتنی مر شمعون مترسی اکن لسر خوی و راجلات کمتر دکاتو و لپارچه کردن دی پارزید تنان سمکو پیشتر لراجنامه دا باسی ظلمی آشوریکان دکات بران بر بخلکی نوچکه دی کانونی دو مثال 1923 سمکویش که اکسردانی شاری سلیمانی کردو للاین آپورای خلکو شیخ محمودی حفید پیشوازی لیکراو با پی سرچاوکان ماوی 45 راجل سلیمانی مایو توابی اوکاتی بو او ترخان کردو شیخ رزا رازیب کد که هشتا کرد پیویسه لانگلیزکان نزیگ بیتو نک ترک چون که ترککان دجمنی سرسختی کردن تنانت سمکو همو آماده یکی هاو کاری در بری و با شیخ بلام شیخ رازی نبوا نامه یکی سمکو با شیخ محمود با حضرتی حکومداری اعظمی کردستان جنابی شیخ محمود ایما به امریتو ناکینو هر شتیگ بفرموید که بر جواندی کردی تدابیت ایما آمادین کردستان لیستادا پیویسی با دوستایتی انگلیزه سمکو لگل توابی کسایتی نو چکانی تر ویستویتی همه هنگی بکت 26 مانگی 6 سال 1925 سمکو اشکاک نامه یک بو بابکر آغای میره و دلیل پشدر دنیرید که او کد ده سلات داری او نو چیه بو لینگلیزکان نزیگ بو سمکو لنامه کده دلیت بو بابکر آغا برای برزم پتر لجار یک باسی درستی و تیگیشنی خومم کردوا در باری او سیاستی ایوه که چند ساله که لپیناو بر جواندی و برو پیشونی توکه منده پی روی دکن رفتاری درنده ترگ لگل گلکه منده تایبد لم چند مانگی را بردو لهمو اوانه گیاندین که پیشتر باور من پیانه بو لو دل نیام که لمودو لسر ریبازی خود سورتر دویتو کشکی زیاتر دکید بو نتوکه من ترکه کن همیشه نیار من بود و تنها لبر اوانه که مبستیان نتوکه من قاتو قرکن بلکو لگل وجده دجی بنما آین یکانن نامی نصیحتم بو هندگ هاوری هلخلطاو نوسیوا اوانی که باوریان با ترکو تا استاج خزمتی باو کشتی آین و نتوکه من دکن رشید جودت افندی او نامانت بو دهینت ایوش بویان روانکن هیوادارم هموان کوک بندجی سیاستی ناووین من بتواوتی پال پشتی سیاستی تو دکم بران بریان سمکویش کاغ نگهر باشور بلکو لپیوندی دابو لگل شیخ سعیدی پیران سمکویش کاک بردوام آگاداری مترسی آزر یکان بوو اما جی پیگردو کل دهاتو دادبن بمایی مترسی بو سرگلی کرد تنانت سمکویش کاک نامه یکی پر لیفتیزاری و گلتا پیگردن بو حسن مقدم فرمانده فوجی آزربایجان دنیرهو بای دنوسید بینی من چون ملتانی بچوکی جیهن کچوار یکی حوزه کرد یکانی جنین خود مختاری خویان لدولتی گوری وگ المان ورگرد گر ملتی گوری کرد نتوانه ما فی خوی لیران ور بگری پی باشتر لحلو مرجی آواده بمریتو نمینه دولتی ایران بیوی تو نیوی ایم کردستان آزاد و خود مختار دکین ایدی گناه بخورایی خوینی کرد بیت رجان سال 1926 سمکو به هاوکاری کامل گوز ایرشیان کردستر نوچه سلماس بلام لم جنگ دا سرکوتو نابید سمکو دوی سالان اگل دور کوتنوا بفرمان اگ دا گره تو
دکریت فرمان روای ناوچه شنو سال 1930 با کمتر لماویگ لگرانو و لیبوردن سمکو لپلانک دا تیرور دکریت چونیتی پلانی تیرور کردنی سمکو اشکه یدولای ابراهیمی که سلطانی لشکری تبریز بو باز لو هلمتا دکات که سمکو تی دا تیرور کراوو با دارجری پلانکش ناسراو لهمان کاد دا دلیت اما با های تیمور ناویک که پیشتر چکداری سمکو بو و با های بریندار بونی و لشارک با دیلی کوتا بردسمن دوائی اوی ماویگ لزیندان مایو دواتر للاین فرمانده لشکری آذربایجان ندرا بولا یدولا و اوی اویش بینی رد بولای سمکو تا نامه یک بینی رد بو سمکو پی بله خوی رزگار بکاد لن پاشا گردانیا که لسر سنور ماوتو پیوی سبگارتو پال رزاشا سمکو اشکاک اما وگنیت پاکی دوینی تو دگارتو دوائی اوی سمکو برو ایران هات پیوندی کرا بسر هنگ نوروزی فرمانده هیزی شنو سرچاوکان دلین سمکو دا چه تلای خورشید آغای هرکیو دواتر با 20 چکدارو دگات شاری شنو بماوی کی کم جماره کی زول لچکداری هوزکان پیوندیان پیوکرت لو کاتا دا یدالله که با پلان دا رجری پلانک دادن رید دلیت کمی لناو چک دور کوتموا بودی گندویلا دواتر دنگی تقا کردن هست دوائی تیگلتون سمکو برو باخی میلی روشت دواتر گله یک آراستی سنگی سمکو کراو تیرور کراو رزاشا لسر کوتنی پلانک آگه در کرایوه.